سلام علیکم خۆشەویستان دەمەوێت تێمان بگەن ڕۆژانە خەڵک ڕووم تێدەکا هەموو سەعاتێک خەڵک داوام لێ دەکا بارێکی زۆر قورسم هەرگرتیە خەڵک زۆر گوناحە خەڵک بێ پارەیە قەیدینا بێ پارەیە دەتانی خواردنی خۆش نەخوا بەڵام ئەدی ئەوانەی سەڕەتانیان هەیە ئەدی ئەوانەی پێویستیان بە نەشتەرگەری هەیە ئەدی ئەوانەی پێویستیان بە دەرزی ئەلبۆمین و TPN ە دەزانین TPN بە چەندیە دەزانین ئەو نەخۆشانەی کە پێویستیان بە ئینعاشە دێن کو دەپاڕێنەوە کو داوام لێ دەکەن ئەی ئەمن چ بکەم یەعنی ئەمن چ بکەم ئەو هەموو خەڵکە دێ داوام لێ دەکا ئەمن بوویمە عیبادەتی سەردەم دەوڵەمەندەکان خەڵک زۆر ڕووم تێدەکا لە جیاتی هەمووان دەپارێمەوە یەکەم جار لە خوای گەورە خواجان دڵی دەوڵەمەندەکان نەرم بکەی ئەوە ئیشی مە نەبوو ئەوە ئیشی حکوومەتی بوو بەڵام دەزانن محسن یعنی چ محسن یەعنی چاکەکار چاکەکار یەعنی ئەو شتێ واجبی خۆی نییە زیادە دەیکا دەزانی خوای گەورە دەێتن ان اللە یحب المحسنین خوای گەورە چاکەکارەکانی خۆش دەوێن کە ئەوانە ئیشی خۆیان نییە دێن تەتەوعەن ئیشەکەی دەکەن ئەمە نە حکوومەتی ئەمە نە خەڵک دەنگی پێداینە بووبینە ئەندام پەرلەمان نە مدیر عام و وەزیری سەحەینە هەتا خەستەخانەی دروست کەم عینایە و خودەجی دروست کەم لە بۆ نەخۆشان تاوەکو عەمەلیاتی سەڕەتانی لێ بکەم ئەمە لە خۆمانەوە تەتەوعمان کردیە عیبادە طاعە طوعیە ممزوجە بمحبە قلبیە تفضی الی سعادە الابدیە ئەمە عیبادەتی سەردەممان هەرگرت گۆتمان ها ئەمە هەین دەمانەوێ فرمێسکەکان بسڕینەوە ئەمە هەین دەمانەوێ ئازارەکان لاببەین ئەمە هەین بووینە گۆپاری دەستی ئیختیارەکان ئەمە هەین بووینە سێبەر و مەئوا لە بۆ نەخۆشی هەژار. دە ئەنگۆش غیرەت بکەن. وەرن ئەوانەی تاکو ئێستا نەهاتینە دە وەرن پشکی خێری بکڕن لۆ قیامەتی خۆت باشە. ئەمە هەتا هەبین. بەردەوام دەبین هەتا هەبین شاڕێکچکەی خێرمان دیتیتەوە تەریقی مستەقیممان دیتیتەوە خوای گەورە دەفەرموێ لە سوڕەتی کەهف کێ دەیەوێ ئەمن ببینی دوو جانتایەکەی پڕ بکا یەکەمینیان لە عەمەلی چاکە کە چاکە لەگەر خەڵکیە دووەمینیان لە عیبادەتی خاڵس کە لەگەر خوای گەورەیە لۆیەکە دەزانم وردە وردە شۆڕ دەبینەوە ناو قەبرێ بە دوو جانتایان یەک عەمەلی ساڵحی تێدایە یەک عیبادەتی شەخسی تێدایە وەرن میهرەبانی عیبادەتی سەردەمە، عیبادەتی ڕۆژگارە، بیرەکەی ئیمامی عوثمانە، خیر الناس انفعهم للناسەکەی پێغەمبەری نازدارە صلی اللە علیە وسلم، پێغەمبەری نازدار فێری کردینە حاجەی خوشک و برایەکت جێبەجێ بکەی گەورەترە لەوەی یەک مانگ ئیعتکاف بکەی لە مەدینەکەی پێغەمبەری رسول اللە صلی اللە علیه وسلم لۆیەکە میهرەبانی فریاد و هیوا و خۆشەویستی و برایەتیە لەبۆ هی هەمووانە لەبۆ هەمووانە تکایە پارەکانتان بنێرن بە فاستپەی سفر 750 100 15 هەشتا FIB سفر 750 115 هەشتا کوردەکانی خاریج وەرن کوردستان ئاوادان کەن چونکە نەخۆشە هەژارەکانمان بیمەی تەندروستیان نییە وەکوم گۆ کە لە خاریجن ئەگۆ بیمەتان هەیە ئەمە لێرە بیمەیان نییە لۆیەکە پارەشیان نییە بیمەشیان نییە ئازاریشیان هەیە ئەدی ئازارەکان کو لاببەین دەوڵەمەندەکان وەرن پشکە خێرێکانتان بەرزکەنەوە بەخوای ئەمن چاوم لە پارەی کەس نییە بەخوای ئەمن پێویستم پێ نیە وەکو دکتۆر دلێر دەمەوێ یەک شتی بە خوشک و براکانی خۆم برێم کێ سیقەی نیە یەک ڕۆژ وەرە ناو ژیانی من بزانە چەند تەلەفۆنم لۆ دێ. بزانە چەند نامەم لە واتساپ و لە مەسنجەر و لە ڤایبەری لە بۆ دێ. بزانە چەند کەس لە دەرکەی مهێرەبانی دەدا. ئەوجە دەزانن مهێرەبانی چی کردیە. لۆیەکا دوودڵ مەبن. کورد پێویستی بە دەیان خەستەخانەی مهێرەبانی هەیە. نەخۆشە هەژارەکانمان زۆر ڕووم تێدەکەن. ئەدی ئەمن نابی چارەسەریان بکەین لە مێهرەبانی لۆیەکا وەرن یارمەتی ئەو دکتۆرانە بدەن کە لە مێهرەبانینە تاوەکو ئازاری ئەو خەڵکەی لابدەین هەتا ئەو دەقەش کارەبامان نیە کارەبا بمێنن بە سەلامەت. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.